لەگەڵ نزیکبوونەوە لە 34 مین ساڵیادی کیمیابارانی هەڵەبجا، هونەرمەند و دەرهێنەران نیگەرانن کە لە ڕووی هونەری و بەتایبەتریش سینەماوە نەتوانراوە تاوەکو ئێستا فیلمێک لەسەر کیمیابارانی هەڵەبجە دروست بکرێت لە ناوەندە جیهانیەکانیشدا پەخش بکرێت. لە دەسەڵاتی کوردی نەماتوانیوە فیلمێکی جوان شایستە بە هەڵەبجە دروستکەین بۆ ناساندنی کەیسی کورد، بۆ ناساندنی دۆزی هەڵەبجە، بۆ بردنە پێشەوەی قەزیەکەمان لەسەر ئاسینی و دەوڵەتی بەداخەوە. بێگانەکان کار لەسەر ئێماکەن، ئێمە خۆمان نەمانتوانیوە برینەکانی خۆمان، جینۆسایدەکانی خۆمان بکەینە فیلم و بکەینە وێنە، چونکە بەڕاستی ئێستا سینەما زمانێکە لە جیاتی ئەوەی کە تۆ ئەگەر نەتوانی بۆ جیهان بڕۆی، توانی جیهان لە ڕێی سینەما و ڕاکێشی بۆ لای خۆت. شاری سەردەش کە دەستە خوشکی هەڵەبجەیە و بە هەمان شێوە لە ساڵی 1987 بەدەستی ڕژێم میبعث کیمیاباران کراوە، بەڵام فیلمی سینەمایی دارگوێزی لەسەر ئامادە کراوە، وەک بەشداربووەکانی دەڵێن چەندین خەڵاتی بەدەستێناوە. پێشنیار کراوە فیلمە لە خەڵاتی ئۆسکار بەدەست بێنێ. گەورە ئەکتەری ئێرانی و ئێرانی و ئەمریکی، ئەتوانم بڵێم پەیمانی معادی ئەکتەریەتی و کۆمەڵی ئەکتەری ڕۆژهەڵاتی کوردستان بەشداری تیاکەن. مەرگەساتی کورد و جینۆسایدی کوردان جێڕێتەوە تا مەحکەمەی لاهایی ناوەستێت. زۆر دەربڕینە لە ئێش و ئازاری کیمیاباران لە سەردەشتی کوردستانی ڕۆژهەڵات و لە کیمیابارانی هەڵەبجەی شەهید. ئومێد یەکێکە لەو قوربانیانەی چەکی کیمیاوی لە 16 سی ساڵی 1988 جارێکی دیکە گیان بۆ جەستەی دەگەڕێتەوە و زیندوو دەبێتەوە. ئەو دەڵێ ئێمە و سەدانی وەک ئێمە نمونەی خامین بۆ دەرهێنەران، هەر سینەماکارێک بیەوێ دەتوانین لەو ڕۆوە هاوکاری بکەین. لە بواری ڕۆشنبیری و هونەری و سینەمایە، ئێمە ئەتوانین بن کلێنێکی گەورە هەیە لە هەڵەبجەیە و موادێکی خامی زۆریش هەیە لە بەردەستا. ئێستا بۆ نمونە ئێمەمانەن کە لە دوای کارەسات ناوین بەو مانەی کە ئەژێڕینەوە بۆ ئەوانەی کە سەردانی هەڵەبجەکەن. منێک لەوانم کە لە گۆڕستان لە ناو کفنە و بە ئامادە کرابوون بۆ ناو گۆر لەوێ بە هۆشانوینێتەوە. ینی ئەمە ئەم چیرۆکە ئێمە و ئێمەمانان و هاوشارێکانمان لە هەڵەبجەیە هەرێکی ئەتوانی بڵێن فیلمێکی سینەمایی لەسەر بکرێت. ئەردەڵان کاکەیی کە زۆر جار هاوکاری ئەو دەرهێنەرانە دەکات کە خاوەنی فیلمی سینەماییین دەیانهێنێتە هەڵەبجە، دەڵێت ئەو کارانەی کە لەسەر کیمیابارانی هەڵەبجە کراون لە ئاست هەڵەبجەدا نەبوون. حکوومەت ئامادە نەبووە بودجەیەک بۆ فیلمێکی سینەمایی لەسەر کیمیابارانی هەڵەبجە ئامادە بکات. فیلم هەیە، بەڵام لێرە و لەوێ ئیش کراوە لەسەری، بەڵام وەکووتم کە لە تموحی فەنان و کەسوکاری شەیدانە تا ئێستا فیلمێک نەکراوە لەو ئاستەیە کە هەڵەبجە بە دەرەوە بناسێنێت. ئەمەش بەڕاستی گرفتە. ئێمە وەکو ئەو هونەرمەندانەی کە لەم بوارە ئیشەکەین لە مەسلەی فیلم و سینەمایە، زۆر هەوڵمان ناوە کە بتوانین کۆمەڵی فستیڤاڵیش بێنینە ئەم شارە، کە ئێمە فستیڤاڵێکی دیکۆمێنتیە بوو تایبەت بە لەبەرەوەی ئەم شارە کارەساتێکی وای تیا کراوە فستیڤاڵی دیکۆمێنتی لەم شارەیە بکرێت. لە ماوەی ڕابردوودا وەکو بەرهەمی دۆکۆمنتاری لەسەر کیمیابارانی هەڵەبجە چەند کورتە فیلمێک ئامادە کراون، بەڵام شوێنی عرضکردنی فیلمەکانیش لە هەڵەبجە هەر کێشە بووە. لە 17 ساڵی 2022 بەهۆی ئەو شەپۆلە بەفروبارانەی کە ڕووی لە پارێزگای هەڵەبجە کرد، هۆڵی بۆنەکانی هەڵەبجە کە بە ناچاری بۆ نمایشکردنی کارە هونەری و سینەماییەکان بەکاردێنرا ڕووخا. ئێستاشی لەگەڵدا بێت هۆڵەکە چاک نەکراوەتەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.